نەبوونی شوێنی تایبەتی گونجاو بە کارەکەیان، بەهۆی ئەو قەیرانە دارایەی ڕووبەڕووی ئیسپانیا بۆتەوە، وای لە زۆربەی هونەرمەندان کردووە کە تابلۆکانیان لەسەر شەقامە سەرەکیەکانی مەدریدی پایتەخت یان نزیک مۆزەخانەکان نمایش دەکەن بۆ فرۆشتن. هاتوومەتە ئێرە بۆ ئەوەی وێنەکان بفرۆشرێن، ئەوەی وێنەکان دەکێشێ هونەرمەندێکی بەناوبانگی ئیسپانییە، ناوی پێدرۆ فرایلە، ئەو هونەرمەندە 65 ساڵ تەمەنیەتی، ئەو وێنانەی دەیبینی لێرەن هەموو ئەو نەخشاندوویەتی، بە شێوازی ئیسپانی کارەکانی کردووە، لە وێنەکاندا زیاتر باسی شارەکانی ئیسپانیا دەکات، وەک وێنەی مەدرید و باکوور و باشووری وڵات و هەموو ئەو شوێنەکان، ئەو بۆیاغەی بەکاری دێنێ زۆر وشک نابێتەوە و لانی کەم بۆ کێشانی هەر وێنەیەکیش هەفتەیەکی پێویستە. کڕیارەکان هەندێکیان ناوخۆیین و هەندێکی تریش بیانین، کە ئەویش ئەو گەشتیارانە بە تامەزرۆییەوە سەیری کارە هونەرییەکان دەکەن و ئەو تابلۆیانەی سەرنجیان ڕادەکێشێت دەیکڕن، بەتایبەتی ئەوانەی کە لە وڵاتێک هاتوون وەک پێویست بایەخ بە مۆزەخانە و هونەری وێنەکێشان نادرێت. من خەڵکی ئەرجەنتینم بۆ گەشتیاری هاتوومەتە مەدرید و لای هاوڕێکانم دەمێنمەوە. زۆر خۆشە و خەڵکێکی زۆر گەشتیارە بینم ئەم وێنانەی دەبینم زۆر ناوازەن و لە جۆرە باشەکان دروست کراون بۆیاغی بەکارهاتووی وێنەکان زۆر سەنجڕاکێشە من زۆر لە کاری هونەری سەر دەرناکەم بەڵام ئەم هاوڕێیەم بێگومان زۆر پێی سەرسام بوو ئەو جۆر و وێنەکانم بۆ شی دەکاتەوە هاتووین بۆ سەردانی مۆزەخانە و بە گرینگمان زانی سەیری ئەو وێنانەش بکەین چونکە لە زۆرینەی ئەوڕوپا کاری هونەری زۆر کاری پێ دەکرێت پێم وابێ لە ئەرجەنتین بەم شێوەیە بایەخ بە کاری هونەری نادرێت. فرۆشتنی وێنە و تابلۆی هونەری لە ئیسپانیا مێژوویەکی دێرینی هەیە و سەرەڕای کردنەوەی پێشەنگای هونەری، تابلۆی هونەرمەندە ئیسپانییەکان دەبرێنە وڵاتانی ئەمریکا و باشووری ئەمریکا و ئیتاڵیا، ئێستاش کە قەیرانی دارایی هونەرمەندانی گرتۆتەوە، ناچارن زۆربەی تابلۆ گرانبەهاکانیان لەسەر شەقام و شوێنە گشتییەکان بفرۆشن. هەرچەندە تاوەکو ئێستا هیچ ئامارێک لەبەر دەست نییە بۆ ئەو هونەرمەندانەی کاری سەر شەقام دەکەن لە مەدرید و شارەکانی تری ئیسپانیا، بەڵام مەزندە دەکرێت سەدان هونەرمەند بن بۆ ئەوەی لە کاری هونەرییان دانەبڕێن. شکور محەمەد، کوردستان 24، مەدرید، ئیسپانیا.